سڵاوی خواتان لێبێ قوتابیان و فێرخوازانی خۆشەویست. وەکو هەموو لایەک ئاگەدارن تاقیکردنەوەکانی پۆلی 12 نزیک بۆتەوە. ڕۆژی یەکشەمە کە دەکا بەرواری یەکی شەشی 2025 یەکەم ڕۆژی تاقیکردنەوەکان دەست پێ دەکا. یەکەم بابەت کە هەمانە زیندەزانیە. بۆیە قوتابیانی بەڕێز داواتان لێ دەکەم شەوانی تاقیکردنەوەکان زوو بخەویت، هەوڵ بدەیت خەوێکی باش ئەنجام بدەیت. قوتابی وامان هەیە جاری وا هەیە لە شەوانی تاقیکردنەوە بە هیچ شێوازێک ناخەوێت، ئەوەش کاریگەریی زۆر سلبی لەسەر قوتابیەکە بەجێ دەهێڵێت، لەناو هۆڵی تاقیکردنەوە تووشی شلەژانی دەبی، تووشی سەرلێشێوانی دەبی، بۆیە داواکارم لێتان پێش هەموو شتێک شەوانی تاقیکردنەوە هەوڵ بدە بابەتەکان تەواو بکەیت و زوو بخەویت بۆ ئەوەی بەیانی کاتژمێر 7:30 تاقیکردنەوەت هەیە بۆ ئەوەی دوانەکەوی تووشی شلەژان نەبی، زووتر لە پێش هۆڵی تاقیکردنەوە ئامادەبی، ئێواران کە خوێندنەکە تەواو کرد بە باشی بخەوە و بەیانی خۆت ئامادە بکە لە بۆ تاقیکردنەوە. قوتابیانی بەڕێز، قوتابیانی ئامادەی کلێڤەری ناحکومی دەچیتە هۆڵی تاقیکردنەوە، هۆڵی تاقیکردنەوەکە جیاوازە، ڕەنگە لەگە ئەو بیئەیەی کە لە ئامادەی کلێڤەر تێیدا بوویت زۆر جیاواز بی لەگەر ئەو ئامادەیی کە ئەمە لێی نا، یاخود دەچیتە ئەو قوتابخانەی کە تاقیکردنەوەکەی لێ ئەنجام دەدەیت. بۆیە داواکارم لێتان قوتابیان بە نەبێتە ترس، نەبێتە قەلەقی، نەبێتە شڵەژان بە هیچ شێوازێک، هەوڵ بدە کۆنتڕۆڵی خۆت بکە، وانەکانت بە باشی خوێندیە، بە باشی ئامادە کرای لە بۆ وزاری، زۆرترین پرسیارت شیکار کردیە، پڕۆگرامت بە باشی تەواو کردیە، مەنهەجەکەت هەموو زەبت کردیە، ئیدی پێویست بە هیچ زۆرە ترس و بە هیچ قەلەقێک ناکا. کە دەچیتە هۆڵی تاقیکردنەوە سەرجەم پێویستە سەرجەم پێداویستەکانی تاقیکردنەوە دەلابێ. ئەسیلەکی لەو شێوە پرسیارێکی لەو شێوە وەردەگریت، 50 پرسیارە، ئاگدار بە ئەسیلەکەت ناوی توی لەسرە، کۆد و سریەلی توی لەسرە، هەموو شتێکی تایبەت بە توی لەسرە. لە بەرامبەریش پەڕی سۆمایەکەش وەردەگری، ئەویش بە هەمان شێوە، یعنی پێویستت بە قەڵەم جاف نابی بە هیچ شێوازێک بۆ ئەوەی بەکاری بینێت، چونکە ناوەکەت و کۆد و هەموو شتەکەت ئامادە کرایە. قوتابیان کاتێک پرسیارەکان وەردەگری پێویستە هەنگاو هەنگاو لەگەڵ پرسیارەکانت هەنگاو بنێی. زۆر جار قوتابیمان هەیە لەسەر پرسیارێکی چەندین کات ڕادەوەستی، کاتێکی زۆر پێ دەکوژی، ئەوە لە کۆتایەکەی تووشی قەلەقی و تووشی شلەژانی دەکا. ئەگەر پرسیارێک لێی دڵنیا نەبووی بە جێی دێلم، ئاماژەکی لە کن دادەنێم، دواتر دەگەڕێمەوە سەری. هەنگاو هەنگاو پرسیارەکان شیکار بکە، بە تایبەت لەوانەی بیرکاری. زۆر جار قوتابیمان هەیە لە کۆتایەکەی چەند دە پرسیاری مایە و پەڕی سۆمایەکەشی جارێ بەتاڵە، هیچی نەگواستۆتەوە سەر پەڕی سۆمایەکە، ئەوەش کاریگەریی خراپ لەسەر تەڵەبەکەی دروست دەکا، وای لێ دەکا بترسێ و بشڵەژێ و ئەوانە. بۆیە داواکارم لێتان قوتابیان چەند پرسیارەکە شیکار کرد، گریمان 15 پرسیار شیکار کە، هەوڵ بدە و 15 بخە سەر سۆمایەکەی بەبێ ئیش دامەنیشە. دەبی کاتەکانت ئەو سێ سەعاتە یان ئەو سێ سەعات و نیوەی کە لەبەر دەستە دابەشی بکەیت بەسەر پرسیارەکانت. بۆیە قوتابیان پێویستە وریابن، قۆناغ قۆناغ هەنگاو هەنگاو لە پرسیارەکان نزیک بووە. هیچ جۆرە ترس و قەلەقێک لە مێشکتدا مەهێڵە. کاریگەری دەوروبەر بە هیچ شێوازێک کاریگەری لەسەر نەبی. ڕەنگە قوتابی چەند ئامادەیەکی تر لەگەڵ بەشداربی لە ناو هۆڵەی، چەند ئامادەیەک تێکەڵ کرابی، ئەوجە یەکە دووە سێیە بەپێی قاعەکە دەزانرێ. بۆیە بە هیچ شێوازێک ئەو شتانە کاریگەری لەسەر نەبیتن. داواکارم لێتان بە باشی زۆر بە جوانی و زۆر بەڕێکی خۆت ئامادە کردبی، ئینشاڵڵا سەرکەوتوو دەبن. خاڵێکی تر قوتابیان وەرگرتنی پەڕەی سۆمایەکەیە. پەڕەی سۆمایەکە هەموو شتێکی تایبەت بە توی لەسرە، تەنها پەنجەمۆرە، پەنجەمۆرەکەش یاریدەدەری هۆڵەکە پەنجەمۆرت پێ دەکا، هەموو شتێک ئامادەیە، هیچ جۆرە قەڵەم جافێک بەکار ناینی، بە قەڵەم ڕەساس هەوڵ دەدەی پرسیارەکان دانە دانە هەڵبژێری. و بابەتێکی تر قوتابیان بابەتی شەتبکردنە. جاری وا هەبوو قوتابی قوتابیکی زۆر باش هەوڵی دایە نمرەی زۆر بەرز بەدەست بێنی، نەیتوانی، یعنی هیچ دەرسێکی لە خودی دووەم نەبووە، شەتبی نەکردیە، ئەوە کاریگەریی خراپی هەیە، یعنی لەسەر چەند دەرەجەکی کەم ئەو کۆلیژە بەرزەی کە ئەو مەبەستی بووە نەیتوانیوە پێی بگا، نەیتوانیوە بەدەستی بێنی. بۆیە داواکارم لێتان هیچ جۆرە ترسێک بەسەرت زاڵ نەبی، زۆر بە شتێکی ئاسایی وەرگرە، لەبەر ئەوە ئێستا خولی یەکەمە، ئەتو خولی دووەمیشت لە پێشە، با بڵێین یەک بابەتی و دوو بابەتیش لە پێشە و زائیدەن با بڵێن تاسی معدل چاککردنی تێکڕاشمان لە پێشە. داواکارم لێتان ئەگەر زانیت ئەو نمرە بەرزەی کە ئامانجتە ناتوانانی بەدەستی بێنی و تەواو خۆت ئامادە کردیا، دەیخەمە خولی دووەم. و زانیاریەکی تریش لە نێوانی خولی یەکەم و دووەم کاتێکی زۆر نزیکەی دوو مانگت لە پێشە، دوو مانگ وەختێکی زۆر زۆر باشە، دەتوانی چەند دەرسێک بە باشی کۆنتڕۆڵ بکەیت. بۆیە قوتابیانی بەڕێز داواکارم لێتان هیچ جۆرە ترسێک کاریگەری لەسەرت نەبی. کۆمەڵک مامۆستای چاودێر لەوەیە، بەڕێوبەری لێ، یاریدەدەری لێیە، زۆر بە ئاسایی وەریگرە، هێمنی هۆڵەکە بپارێزن بە هەموو شێوازەک، زۆر بە جوانی فێرکراون، بە باشی ڕاهێنراون، زۆرترین پرسیارتان شیکار کردووە، زۆرترین بەشداریتان کردووە لە پۆل، بۆیە داواکارم لێتان هیچ خۆتان مەشڵەژێنن، دڵنیام زۆر باش دەبن، سەرکەوتوو دەبن، ئەو ئامانجەی هەتانە دڵنیام بەدەستی دێنن، قوتابیانی ساڵانی ڕابردووشمان توانیان زۆر نمرەی بەرز و باش بەدەست بێنن، داواکارم لە خوای گەورە بتانگەینێت بە ئامانجەکانتان، بتانگەینێت بەو ئاواتانەی کە سەرجەم قوتابیانی بەڕێز هەیانە. زۆر سوپاس سەرکەوتوو بن.